گردبوونەوەکەی تایە گەڕەکی گۆیژەی شاری سلێمانییە، خۆیان دەڵێن بەهۆی کەمی ئاوەوە کە گردبوونەوەکەیان ئەنجام داوە، ئێستا ئەو شەقامە سەرەکییان گرتووە، شەقامی سەرەکی گۆیژە. من ئەمەوێت ئەو هاوڵاتیانەی کە لێرەن خۆیان گردبوونەوەکەیان ئەنجام داوە خۆیان باسی کێشەکەیان بکەن، لە کەیەوە ئەو کێشەی کەمی ئاوەتان هەیە؟ سپاس بەڕێزان سپاسی هاتنتان دەکەین کە هاتن بەدەم کێشەکەمانەوە. نزیکەی دوو مانگە بێ ئەم بۆری ئاوانیان بۆ داناوین بە حساب شەبەکەی تازەی شاری سلێمانیە. ئێمە لە ساڵی هەشتاوە لەم گەڕەکەین هەتاکو ئێستا کێشەی ئاومان نەبووە بە دوو شەو جارێک سەری ئاومان هاتووە کێشەی نەبووە کێشەش لە میراوە نەبووە ئێستا ئەم تۆڕی شەبەکەی ئاوە کە دایناوە هاتووە تقریبا لە یەکەم ڕۆژی ڕەمەزانەوە هەتاکو ئێستا ئاو نەهاتۆتەوە هاتۆتۆ لە ماوەی 20 دقە نیو ساعتە بڕیویانە ئەو ماڵانەشی کە لەم سنوورە جەنابتانی بینن هەمی بە تەنکەر ئاوە کڕێ ئاوەکەش خوای خوای گەورە ئازانی ئیتان زەروێ ئێستا بەڕێوبەری ئاوی لێ بیانی ئێوە لەگەڵ ئەوانە قسەتان کردووە چی پێ چی پێ وتن یانی؟ بە تەزەخومێکی زۆر چووینە بەردەم دایرەی ئاو هانیمان بۆ ئێرە کاک سەربەست خۆی وەعدی یانی وتی ئەمشەو تێستی ئاوەکەتان بۆ کەین ئەمە دووەم جارە کە تێستی ئاویش ئەکەنەوە یان ئاوەکە ئەکەنەوە نیو سەعات دیکەن و دواتر نامێنێ یانی تۆڕی شەوەکان بە عەمەل نایە ئەگەر بێت و بیخەنەوە سەر تۆڕە شەوە کۆنەکەی خۆمان هیچ کێشە هیچ کێشێکمان نییە ئێمە چەندەها ساڵە لەم کۆڵانە هیچ کێشێکمان نەبووە لەوەتەی ئەم تازەیان داناوە لەوەتەی ئەم تازەیان داناوە هیچ خێرێکمان لەو ئاوە نەبینیوە ئەو ماڵانە کە تۆی بینی ئێستا بۆ جەژنی ڕەمەزانیش کە دوسێ ڕۆژ تر جەژنە هیچی ئاوی نییە یعنی لێرەوە ئەتوانم ئەوە بڵێم زۆر زۆر سپاسی ئەو ماڵانەکەین کە بیری ئاویان هەیە ئەگینا بیری ئەوان نەبووە خەڵکی ئەو گەڕەکەمی لە تونێ شوێرە بوو ئەمەش بەرپرسێکە لەو بەرپرسانە. تۆ ئەندازیار یانی تۆ کارمەند یانی فەرمانبەری حکومەتی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی فەرموو. بەڵێ بەخێر بێن دەستان خۆش بێ دیارە ماڵانی کە کۆبوونەتەوە ئەمە یەکەم جار و دووەم جار و سێم جار و ئەوە نییە ئێمە فترەیەکی زۆرە لەگەڵ ئەم ماڵانە این کێشەی ئاویان هەیە بە فعلیش کێشەی ئاویان هەیە بەشێک لە کێشەکان بەشێک لە کێشەکان کێشە ئەساسی ڕئیسیەکەیە کێشەی کەمی ئاوی سلێمانیە ئێمە ئەمەمان بە نووسراوی ڕەسمی بە ئاگادارکردنەوەی هەموو بەرپرسەکان بە پارێزگاری سلێمانی بە پارێزگاری پێشوو بە پارێزگاری ئیستا بە ئەنجومەنی پارێزگا بە ئەنجومەنی وەزیران بە وەزارەتی شارەوانی بە بەڕێوەبەرایەتی گشتی ئاو و ئاوەڕۆی سلێمانی پێمان ڕاگەیاندوون ئینتاجی مەشروعەکانمان ئەمساڵ لەگەڵ پارە 3000 مەتر مکعب ئاوی کەمترە لە سەعاتێکا لە هەمان کاتدا بۆ نمونە بۆچی ئەم ئاوەی کە تۆ باسێکم کێشەیە بۆچی تەنها لە چەند گەڕەکێکە خۆگە 3000 بەو چوارگۆشەی تۆ باسێکی کەمی کردبێ خۆ بێ هەموو گەڕەکەکان بگرێتەوە. خاڵە گیان لە بیدایەتی لە بیدایەتی ئەم لە بیدایەتی ئەم کێشەیە لە بیدایەتی مانگی سێ و چوارە کێشەکە لە مەنتیقەی ڕاپەڕین لە مەنتیقەی سنووری ڕاپەڕین بێ ئاوی گەشتە حەو ڕۆژ و هەشت ڕۆژ و نۆ ڕۆژ و دە ڕۆژ پاشان دوای ئەوە مەنتیقەی قڕگە مەنتیقەی قڕگە بوو بە دە ڕۆژ و پانزە ڕۆژ و یانزە ڕۆژ بێ ئاو بوون بێ ئاو بوون ئێستا ئەم کێشەیە بۆچی ئیستە لێرە لێرە هەڵەیە ئەو وەختە لەوێ بووە ئیستە لێرەیە ئێمە لە مەوسیمی تاکو ما تاکو یەکی شەش تاکو یەکی شەش تا پانزەی شەش ئێمە ئینتاجی سەرچنارمان لە 5هزار متر مکعب لە سعاتێکا زیاتر بووە توانیمانە تەعویزی ئەمەی پێ بکەین ئێستا لە ماوەی ئەم پانزە ڕۆژەیە هزار متر مکعب ئینتاجی ئاوی سلێمانی لە سەرچنار کەمی کردووە کەمی کردووە نام ناتوانین لە دوکانەوە کە تاقەی ئینتاجی مەشروعەکە 12000 متر مکعبە لە سعاتێکا 5000 زۆر زۆرمان بۆ بنێرێ شەش هەزارمان بۆ نێرێ ئەم شەش هەزارە هەزاری ئەچێ بۆ دوو هەزاری ئەڕوا بۆ پیرەمەگرون و چەمچەماڵ و شۆڕش و حەوز حەوزی بازیان 4000 متر مکعب یەتە سلێمانی 4000 متر مکعبەکە ئەگەر ئەگەر نەکرێ بە 6000 و بە 7000 ئەم کێشەیە ئەم جارەش دووبارە بێتەوە جارێک کەش دووبارە بێتەوە ئەمڕۆ لە گۆیژە سبەینێ لە قڕگە دوو سبەی لە چوارباخ و شارەوانی و گەڕەکانی کە سەرجەم گەڕەکانی سلێمانی بەوە چارەسەر ناکرێت بەوە چارەسەر ناکرێت بەڵێ بەڵێ کاکی من کاکی من ئەمەی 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 کاکە قسەکانی من لەوا چەلگەڵم برادەرانە جیاوازیەکی هەبێت من ناڵم هەر ئامان بۆڵکە و کاکە ئەم ئاوە ئێمە مشکلەیەکی هەیە ئێمە ئەبێ مشکلمان بۆ حلکەن گەڕێکی گۆیژە لە پەنا ماڵەکەی منە کۆڵان لە پشت منەوە تەنیشت تالە مشکلەکە بەمە حل ناکرێت کۆڵانەکەی پشت ئێمەوە ماڵی ئاوازاوی خۆم هاڵە کاکە لە دوێنێ چوار جار ئاو هاتووەتەوە خێرە من هەشت ڕۆژ ئاوم نییە بەرپرسەکانی حکومەت گلەییم لێیان هەیە نە یەک ساڵە کۆمپانیان لەم کۆڵانەیە بەڕەڵا کرد و ئیشەکەن کچاڵەکەن ڕقمشینێکم نەبینەوە بێ لە خەڵک پرسە کاکە ئیشتان ئەرێ ئاوتان بۆ بەستن ئەرێ زەحمەت نەبێ ئەم ئاوا ڕازین ئێمە لە 980 ئاوی کۆنمان هەبوو مشکلەمان نەبوو ئەمە ئاو تازە ماڵی وێران کردین ئەوەی کە ئەم شەبەکە ئاو هێناوە غەڵەتی کوڕی غەڵەتە بەرپرسانیش ئاگادارەکەینەوە ئەمە ئاخر کۆبوونەوە ئێمە ئا بەم شێوەیە ئیجرا دەکەین با بڵێ خۆ ئینسانی کاکە چ بەرپرسێ ڕازیە دوو ڕۆژ ئاوی نەبێ لە ماڵەکەی کاکە خۆما ئێمە وەکو هاوڵاتێک دای مافی خۆمان دەکەین حکوومەتی هەرێمی کوردستان مانگانە پارەی ئەو لە من ناسەنێ من هاوڵاتی ئەو نیم لە دەرگاکەمە پارەی ئەو سەر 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 چاوم منیش خزمەتم لە تۆ تۆ باوکی چیت ئەبێ ئاوم بیت بە کارەبام بیت بە خەدەماتم بیت بە عمل بێ لە کەشەکانمە هاوکاریم بکەیت ئەجا کە من ئاوم نەبێت بەرپرسێ نەیە بڵێ ئەرکاکە تۆ هەیانی تۆ. کورە خۆ بەیان ناومانە کاکە لە شەشی بەیان ئەم هەموو پیاوە ڕوو دنیا گەڕاوین برا چی هاتووە ئێمەی ناومان کەس نەهاتووە. ئێمە چوین هانیمان لێ قسەمان لەگەڵ هانیمان سەر مەشروعەکە یعنی ئێمە لەگەڵ ئەو خەڵکە کە ئێسن بۆیە سەر جادەکەمان نەگردووە چەندها خەڵکی داماو هەیە ئێستا لە سارەیە نەخۆشی بن بۆ خەسخانە ڕێگەمان لەو خەڵکە نەگرتووە ئێمە ڕێگە لە خەڵکی فەقیر هەژار ناگرین خۆشمان خەڵکێکی فەقیر هەژارین سبەینێ ئێمە بەرپرس نین چونکە دوێ شەو گردە گڕوێکە نزیکترین تەنکیە لە ئێمەوە پڕ بووە لە ئاو ئاویان نایەوە بە ئێمە بۆچی میراوەکە بێ ماڵە وڵات تەلاعوب بە قفڵەکان ئەکەن ئێمە تەلاعوبی پێ ناکەین ئیلا قشی بەسەر ئێمە نییە ئەو قفڵانە سبەینێ دوو سبەی هەر کەسێ هات و بە پیکۆ ئەوەی شکان ئەو بۆریانەی شکان ئێمە بەرپرس نین چونکە هیچ بەرپرسێ نایەتە ئێرە داوای ئێمە جێبەجێ بکا ئەگەر داواکەمان بۆ جێبەجێکەن جێبەجێکەن جێبەجێ ناکەن ئەم خەڵکە کە ئێوەی بن سبەی شەو دوو سبەی شەو ئەگەر ئاوی نەبێ ئەو بۆریانە هەمی ئەشکێ و تۆڕانە دوایی ناویشمان مەنێن خەڵکێکی گێرە شێوێن و ئاژاوەچی. سبەی شەو نا ئەم شەو موعیدمان لەگەڵ کاک سەربەست و ئانا بۆرەکانمان بۆ تێست کەن بۆرەکانیان تێست کرد ئاوەکان وەکو جاران مەزبوط بۆ کێشەی نەبوو ئێمە دوو ڕۆژ تر جەژنە کاکە معنای تیا ئەم خەڵکە بێ ئاو بێت. ئیشەکە ئاویان نایەن ئەگەر ئیش کەن چی؟ کاکە با جوابی ئەوە بدەمەوە با جوابی خوا با جوابی ئەوە بدەمەوە کاکی من سەبارەت بەم برادەرە کە ئەڵێن تۆڕ حەقیانە خەڵک بێ ئاوە هەرچی ئیجراتێکە حەقیانە بەڵام ئەو بۆری ئاوانە هەرچی ممتەلەکاتێک هەیە موڵکی ئەوە موڵکی ئەوە موڵکی من نییە موڵکی بەرپرسێک نییە موڵکی کۆمپانیاکە نییە ئەیسا موڵکی ئەوە خزمەت بەو ئەکات خزمەت بەو ئەکات بیشیشکێنێت بیشیشکێنێت خاڵە جان تخوا بۆستە خاڵە جان تخوا بۆستە خاڵە جان هەر ئەم با جواب بەمەوە هەر ئەم بۆریانە بووە ئەرم بۆریانە بووە هەفتەیە پێش ئەمە ئاوتان نەبووە لەسەری نەمان بووە یەک دەقیقە یەک دەقیقە ئێمە گۆیژە کراوە بە سێ بەشەوە گۆیژە ئەو ئەو کۆڵانەی ئێمە کراوە بە سێ بەشەوە بەشی سەرەوە یەک ژمارە یەکە ژمارە دوو ژمارە سێ ژمارە یەک هەیەتی ژمارە دوو نیەتی ژمارە سێ هەیەتی ژمارە سێ هەیەتی ژمارە دوو نیەتی ژمارە ئەنجا لێرەکاندا ئەمە نیزامی قەتریان دروست کردو بۆ ئێمە نیزامی قەترە بۆ بۆ گۆیژە هەوار بەزن چونکە لەبەرەوەی سەرەولێژێکی زۆری تیا لە خوارەوە کە کرایەوە بۆ سەرەوە بۆ ئێمە نایەتەوە ئەنجا لەگەڵ ڕێزم هەیە بۆ بۆ قسەکانی کاک ڕزگار کە باسی داتا و ژمارە و ئەوانم بۆ کاکە ئەڵێ ئاو ئەوەندە کەمی کردووە بۆ تەنها بۆ من کەمی کردووە بۆ من بۆ من شەدید العقابە بەڵام بۆ بۆ تۆ ڕەحمان و ڕەحیمە ئاوەکە کاک ڕزگار گیان بۆ تۆ تا ئێسکانە سوێنم بخۆ بڵێ ئاوم لێ بڕاوە زەحمە نەبێ زەحمە نەبێ نازانم ئەم برادرە ئەزانێ من ماڵم لە کوێ تا بزانێ ئەوم لێ بڕاوە یان نەبڕاوە ئەمە یەک دووەمیش من من بۆک شخصی خۆم لە سەعا حوتی بەیانیەوە حوتی بەیانیەوە لە دەرەوەم تا دوانزە و یەکی شەو لە تا دوانزە و یەکی شەو زەحمە نەبێت تخوا جواب کاکە برا. تا دوانزە و یەکی شەو ئێمە گەڕەکی گۆیژە دوو 4000 ماڵە بێ یەک دوو مانگی ڕێکە بێ ئاوین هەموو ڕۆژێ بەرپرسەکەی مدیری سەرپەرشکاری گۆیژە کۆمپانیایەتە سەر خە دەڵێ بۆتان چاکە سیستەمەکە غەڵەتە بە هیچ شتێ چا ناکرێ ئامادەین کە بیشکێنین شوان بەڵێ شوان.